شرد الليل ولا تهمل جانب الأرض سهرة الليل ولا تهمل جانب الأرض سهرة الليل. لپناو کال کردنو لناو بردنی هستی نموی دستمان ببر خودان کرد. اما با هوشیاری کپی من پی برده بو. دستمان بجنینی آوازی بر خودان کردو. دروشمی بر خودان جیان من کرده وردی سرزمان من. او دمی ایمی گروپی اپوچکان دستمان بم شورش کرد. او من دزانی که خاکو نشتیمانی کردن خاکو نشتیمانی کی زنگینه. اروها اوش من دزانی که لیستاد هم خاک زنگینه کمیجوکی بو سردمی نیولیتیک دا گررتوا للاین راهی بکانی سردموا پارچه پارچو دا گیر کراوا بله لیروا بریار منده اوزانینی که خو من پیمان پی بردوا ایدی نبه چراکی خاموش بید بلکو پیویستا دست بنو سینوی میجوی خو من کینوا اروها اوش منده زانی که پککا رگی میجوکی بو 15,000 سال لمو برد دا گررتوا و علم روش دا مومی که دیکیم کاروانی آزادیا با فکری آزادی ربرابو روحی پیروزی شهیدان من داده گرسینین. اوش دلین که لم سال یاده دا بیرمندی ریزان و ریناسی آزادی اما ربرابو که دلید شورشی اما شورشی خلقاندنی خوشویستیه. بله بینرانی آریان تیوی شوتان باش خوشحالین که لسال اکی نو لیاده کی پیروزی نو دا دینو خزمت ایوی عزیز و خوشویست. اروها اوش دلین که لم سال یاده پیروزه دا پیروز بایی خومن. سرتا لر بر آپو لبر خودانی درگی امرالیو خانواده سربازی شهیدانو گریلاکانی آزادی و تواوی گلی ولاد پارزی کردستان دکن وی رای پیروز با یکان من ام شو لیرا لگل چن گروپ و کسی تیک دا برنامه کی تایبت تان پیش کش دکن لدستپک دا یکیک لو هنرمند برزانی که ام شو میوان مانا ماموسا جسمی سازا با بیکو پیشوازی لبکین فرمو ماموسا گین ماموسا گین بخیر اتید زور سپاس خیر اتید سلاو دلیبه بخیر بی سر چاو پیروز باید لیکن ام یادت پیروز بید یوادار این که تواوی گلی کردم یادت دا دوباره با برخودان و تکوشان و بردامی با خوب دا حزکین که پیامی اوش لام روز پیروز داد بزنین و دعات بشین لای بر هم کانتر. همی عده پیروز کم لبرستان ل خانواده شهیدان ل ریبری گلان سرگاپو ل همون گریلا خوراگ لکان ل هر جیکن لیرا و من لام روز پیروز داد و میدوارم کاتی کی خوش پیک و بری نسل سپاس با او با همون جگلانی خوشه است. زور زور سپاس دکن دوباره بخیر بی اما من دوما کردی بله عزیزانو خوشویستان لیره و لگل برهمکانی ماموسا دا بجیتان ده هلین که کگل برهمکانی حل بستی لی مپرسکیت و لکیو ادیت هروها بجی کرد بجی کردستان بجی گریلاو چیاکان لگل بجی پککا چند برهمی کی ماموستان که پیشکشی اوی عزیز دکره لم سالیه دا پیروزه دا فرمو لیم مفرسن چی تو لچوه و دی مل باشوری کاولستانی دلموا فیر کراوم ببونی کیمیا باران انفال و جینوساید و راو لیم مفرسن چی تو لچوه و دی من دشتی گرمیانم من توزی سر ریشی ریشکی خوتانم
من شاویل که کی شهید آرامم من داله هزار کانی پیدا بینی لی مپرسن کی تو لچودی من تفنگ که عجیدم من بالکانی بریتانم من خامو قلمکی حلمتکی باشوری کدوسانم لی مپرسن کی تو لچودی من اندیش و خیالات کانی سردج عثمانم من اندیش و خیالات کانی سردش عثمانم من جوهری خامه کی کاو کی گرمیانم من کرکوکی گرو کلپم من سورانی مام حمم لیم مبرسن کی تو لکو دی من چالاگوان کانی بادینانم من چالاگوان کانی بادینانم من وشجوان کانی شیروان شیروانی مغیستا لزندانم لیم مپرسن چی تو لکو و دی من کرامه ای کرماشان و سنو سقزکی جینام صد مخابن لویش لاوکان فیر کلاون پتی سیداره بچنن لم دینا لو شارا هر رو جلاوی کی جوانم دخنه برپای سیداره لیم مپرسن لیم مپرسن من رو جاوی دلمم نتان بینی نتان بیست شعر قرآن و کچانی کوبانه بون به هون راوی گرزمانه لیم مپرسن نتان بینی محمد ساواکی من لقامش لو چون زیره دگه ی آسمان صد مخابن صد مخابن اوشتان نبینی که چون صد مخابن اوشتان نبینی که چون خن ده چوره لدانه دانه زیتونه کانی عفرینم لیم مپرسن من باکوری دلمم لوتی هم ناوی لوتی هم نایلن بزمانی دایکم بدویم لوتی هم ناوی شارو شاروش که اوکانیا و گردولکانم دا گورن هو زل هزکانی دنیا ایوه نبون ایوه نبون من تان خسته بر رحمتی فارس و ترکو عرب لیم مپرسن من ولات یک بوم من نشتیمان یک بوم من کردستان یک بوم ای و چوار پرچه تان کردم بنفرد بن بنفرد بن بنفرد بن بنفرد بن ایستاش پیم دلن چی تو لچوه و دیم شروانم نابزم لا میدانم جان فیدای کور دوستانم بجی بجی پککا گریلامو شروانم نابزم لا میدانم جان فیدای کور دوستانم بجی بجی پککا ریبر مان او جلان سروک مان او جلان سنبول مان او جلان آمانج من رون و گشا خن من بو خاک پیش کشا خوات من بو چوار بشا بجی بجی پککا آمانج من رون و گشا خن من بو خاک پیش کشا خوات من بو چوار بشا بجی بجی پککا ریبر من او جلان سروک من او جلان پیشنگ من او جلن
چێوی پیرە مەگرونم ماما دەیشا هیت بوونم پەکاکەم با ئەزموونم بژی بژی پەکەکە چێوی پیرە مەگرونم ماما دەیشا هیت بوونم پەکاکەم با ئەزموونم بژی بژی پەکەکە ڕێبەرمانە و جەلان سەرۆکمانە و جەلان سنبولمان و جلان شورشی جنجیان ئازادی بر هەموو تێکۆشانی خەباتی 45 ساڵەی پەکەکەیە. لە ئێستاشدا جیهان با پێشەنگایەتی پاشکوو پەکەکە خەبات بۆ ئازادی ژنان و ئازادی دەکەن. بەڵێ ئازیزان و خۆشەویستان لە دەستپێکی بەرنامەدا میوانداریمان لە بەڕێزێک کردووە. ئەویش هەڤاڵ ڕووناک مەجیدا ئەندامی دەستەی بەڕێوەبەری تەفگەری ئازادی کۆمەڵگەی کوردستانە. هەڤاڵ ڕووناک، ئێوارە باش، بەخێر هاتی. سڵاو لێبێ. زۆر بەخێر بێ. زۆر سپاس کە لەگەڵمانن. بەخێر هاتن. خۆشحاڵین کە لەم بۆنە پیرۆزەدا بەڕێزتان لێرە میوانن و پێم باشە لە دەستپێکە ئەوە بپرسین کە ناسنامەی ژن یاخود بوونی ژن لە ناو فکر و فەلسەفەی ڕێبەر ئاپۆدا چۆنە؟ بەڵێ، زۆر زۆر سوپاسانەکەم پیرۆزە لە هەموو ئازادی خوازێک لە هەر جێگایەکی جیهان بێ. تەمان هەڵبەتە سەرەتا ئەگەر و بێت و باسی ئەوە بکەین کە با بڵێن فکر و فەلسەفەی ڕێبەر ئۆجەلان کە دەست پێ ئەکا بە دێڕێک دەست پێ ئەکا، ئەوش کە ئەڵێ کوردستان داگیرکراوە کە لە گروپێک خۆی و چەند هەواڵێکی چەند هاوڕەیەکی کە تورکیشی تایە و کوردیشی تایە لە کەمال پیر و کۆمەڵێک لە پێنج کەس ئەبن کە بە شێوازێک لە شێوازەکان کە ئەڵێن کوردستان داگیرکراوە، چونکە هەڵبەتە دیارە کوردستان کە داگیرکراوە لە چی ڕوویەکەوە. ئێمە بە ئەوێ ئەوە بزانین بۆ پێ ئەوترێ با بڵێن شۆڕشی ژیانەوە لەبەر ئەوەی شۆڕشێ بوو کە لە گەلێکا دروست بوو ئەو گەلە مردوو بوو، ئەو گەلە بەو حسابە کرا بوو کە تورک با بڵێن یاخود دەوڵەتە عوسمانیەکان و ئەو پاشان دەوڵەتی ئەتاتورک کە کورد بە چیدا ئەنا کورد بە تورکێکی شاخیدا ئەنات و گۆڕێکی بۆ دروستەکان کە ئەڵێ ئەمە گۆڕی کوردە کە کورد لە تەواو ینی کورد مردووە. بۆیە کە کاتێک ڕێبەر ئۆجەلان هەست بەوە ئەکات لەبەر ئەوی کە کاتێک خۆشی لە خوێندنگا کە ئەخوێنێ بە تورکی ئەخوێنێ و بۆی نییە بە کوردی بە هیچ شێوازێکە قسە بکە، ئەمانە هۆکارێکن بۆ ئەوەی مرۆڤەکان بیرکەنەوە. هەڵبەتە کەسی بیرمەندیش جیاوازە بیرەکاتەوە، بۆیە پێی ئەڵێن بیرمەند کە ئەڵێ کوردستان داگیرکراوە حەقەت مەبەستەکە لەمایە. پاشان دەست پێ ئەکا بە خەباتێکی جیاواز، ئیعلانی هیچ حزبێک و هیچ گروپێک ناکە، بەڵکو بە پەروەردەکردن و چوونە لای خەڵکی بۆ ئەوەی کە ئێمە کوردین چۆن ئەتوانین ئەم ناسنامەی خۆمانە دیسانەوە زیندوو بکەنەوە کە کاتێک لەگەڵ پیاوێکی پیر لە یەکێک لە لادیەکانە دائنیشێت لەسەر پێ ئەڵێ ئێمە کوردین و بە کوردی قسە بکەین و چۆن بڵێ ناسنامەی خۆمان جارێکی تر زیندوو بکەین، کابرای پیر پێ ئەڵێ کابرای گوندی پێ ئەڵێ ئەو دارە وشکە بینیوە، ئەو دارە وشکە جارێکی تر سەوزە بێتەوە، ئەشەڵێ بەڵێ سەوزە بێتەوە. کەواتە بۆیە پێوترێ ژیانەوە ژیانەوەی گەلێک بوو لە باکووری کوردستانە کە تەنانەت ئێمە لە باشووری کوردستانە لە ساڵی هەفتاکانە نەمان ئەزانی کە کورد لە جێگایەکی تر هەیە، چونکە ئێمە کە کەسانێکی بەتەمەنین ئەزانین، یعنی وا هەستمانەکرد تەنها لە باشووری کوردستانە کورد هەیە، بەڵام ئەوەی کە نەمانەزانی کە لە سێ پارچەیەکی ترا کە کورد هەیە. بۆیە ئەو شۆڕشە ژیانەوە وای کرد کە کوردی بە هەموو دنیا ناسان کە ئەویش فکر و فەلسەفەی ڕێبەر ئۆجەلانە. هەڵبەتە ینی ئەبێ ئێمە لەم کاتانەشە باسی بکەین ئەو گۆشەگیرەی کە لەسەر ڕێبەر ئۆجەلانە هەیە، هۆکارەکەی یەکێ لە هۆکارە سەرەکیەکانی ئەوەشە کە
بو ناسنامه تکوشانی لپیناو ناسنامه جنو درخصنی ناسنامه جنو که جن بفکری خوی با برای بردنی خوی بتوانه هم لناو بابلین شورشی ازادی خوازی کردستان و حرکتی ازادی خوازی و هم لناو کاملگا دو لهمو جیهانه که جن بتوانه به ناسنامه خوی بابلین شورشی خوی بکا یا خود جیانی خوی بکا لهمو روکان لکاملایتی لابوریا لسیاسیا لبرای بردن لهمو بارکان جیانه که جن به ناسنامه خوی بکا اما یک یک لو هکرانی که ربر اوجلان با تعدیت روش لده روش گوشگیری لسری انجام مدره بایا ام شورش شورشی جن جیان آزادی که لفکر فلسفه ربر اوجلانه براستی جن واتا جیان وادا آزادی حتاکو جن نبه جیان نبه جیانش نبه آزادی نبه هرسی وشکا پیوسته بیکو آزادیش نبه هیچ کامیان حلبتا بونیان نامینه بگمان لم صالحاتها به او بپرسین که لاستاد هلا کوچو کلانگانی جهان زایلی جنجیان آزادی لحموله یک دنگ داده تو. ایو خباتی 45 سالی رابردوی پکه لبو آزادی جن چون حالا سنگینن. چی وای کردو که لاستاد هلا پپشنگاتی پاشکو پکه دبینین که همو جهان دل جنجیان آزادی. بله. البته یعنی گروپ و حزبی جیاواز هر پیشتریش هولی داو بو اوی که تیکوشان بو ازادی جن یا خود یکسانی جن بلام یکسانی جن جیاواز لگل هاوسنگی هاوسنگی و یکسانی دوشتی راسته یعنی یک لدوا یکا بلام هاوسنگی که جیاواز تره تو که لهاوسنگی که واتا تو لبرو بردنیش هاوسنگی لیکسانی لما فکانه یکسانی بلام که هاتی نسر هاوسنگی که واتا لبرو بردنه تو جن یکسان هاوسنگی لگل پیاوکا که لبرو بردنه بونی هبه بویا او فکر و فلسفه که بس لجن جیان ازادی اکا که واتا تیکوشان یک تاکو استاکا بشیوازی که پرکتیکی نهاتوتا آراوا یعنی چنهای چند ساله بابلین لشورشی بشفیکانا لشورشی روسیا بو ازادی جن یا خود بو یکسانی جن تیکوشان کراوا جن بونیه با بلان بشیوازی که پرکتیک که جن خوی که اما بسی پاش کرد که جن پرتیکی سیاسی بلینا و پرتیکی ترا اما جیاوازا کواتا دو اوه تو اوه که اما ایبینین لهمو او شورشانه که هیا جن نیتوانی و بشیوازی که یعنی اکتیف و بلام نیتوانی و بشیوازی که اکتیف افاده خوی بکا یا خود بونی خوی لبرای بردنی حزبه که بونی بی اصلا اما شورشکان لباشوری کردستان شا زوره بلام کوانی جنکان لبرای بردنی بونیانی جن تیکوشانی کردو به حقت یعنی اوی به جن کرده ولا شورشی باشوره ولا هر شونه که دنیا به پیاو نیتوانی ولا هندک بوارده بونمونه لام بابت نهانی کنه دژیان سیاسی نهانی کنه جن رولی که کاریگری ها با بلام کنی ل تو اساسی ریشی کن لهمو میجو کن بخوانه و همی باسی پیاو کن باسی جنی تیانی باش ایجنت یکوشانی نکردو لیره چون نکردو برهمی ام حکومتی لباسوری کردستان شاید تنان برهمی امشا تیکوشانی جنی شیتیا بلام اوی که به فکر و فلسفه جن جیان ازادی که حرکتی ازادی لسری ارواتو پاشکو اما بابلین دای اراجه اوی که لرش اوی کردستان ایبین که جن لبرو بردنا ل خو پاراستنا ل پاراستنی جوهری دا ل تنانت ل پاراستنی سیاسی دا ل سیاسی کانا ل کومالایتیا ل ابوریا ل همو بشکان ل همو جونگکان جیانه جن بونی هيا جن هاوسنگ لريا بويا اما باسي هاوسنگي اكين جاواز لا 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 يكسانيكا هاوسنگيكا گرينگا بويا اويكا كردويتي با براكتيك ام حركه بو حركتي ازادي بو اويكا كردويتي با براكتيك ربر اوجلان بو براسي با براكتيك هنگاوي جدينا و بو اوي جن پارتيكي سياسي بو خوي هبه راستا لناو گشتیا بونیا بلام لگل او شاپردی کی سیاسی به فکری جن به تنات راپورت کانیان هر به فکری جن بنسریته و تنات چومبلی لا کنگری خو یاندا یا خود لا دارشتنی پیرو پروگرامی جیانی سیاسی خو یاندا جیانی سیاسی جیانی پاراستنا همو جوره کانی همو جمکه کانی جیانا جن خو بتوانی خوی بینوسیت وان. بله، جایی که اگر تایبد من دیت یک گرینگ کانی پارتی کارانی کردستان بس پابونی جنتی دا. ام جای گرت نه یا خود ام خوسری جن ل خو پارزی ل ولاد پارزی دا تا چند گرینگ با او جن گاتو نسلامه حقیقتی خوی.
هەڵبەتە لە ناو پارتی کرێکارانی کوردستانشە ئەم هەنگاوە بە ئاسانی نەهاتووە. بە ئاسانی نەهاتووە تۆ لە هەموو شۆڕشەکە بە ئاسانی شۆڕشەکان جێپێ خۆی دیاری ناکات. بەڵام بوونی ژن لە ناو تەنانەت پارتی کرێکارانی کوردستانشە بە ئاسانی نەهاتووەتە ئاراوە. ڕێبەر ئۆجەران ڕاستە با بڵێن فەلسەفەیەکی داڕشتووە، بەڵام تۆ بتوێ نەتەوێ. ئێمە کۆمەڵگەیەکی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستن هەندێک عەقڵێت هەیە بە پەروەردە تەنها گۆڕانکاری بەسەرادێ. بۆیە ڕێبەر ئۆجەلان گرنگی زۆر بە مەسەلەی پەروەردە ئەدا لەم هەنگاوەیە. تەوان ئێمە کە ئەڵێم پارتی کرێکارانی کوردستان حەرەکەتی ئازادی لە هەموو جیهانە، مەبەستم لەوەیە جومگەکانی خۆی لە هەموو جومگەکانی خۆیە بڵاوە پێکا لە هەموو ناوچەیەکە لە هەموو جێگایەکە، تەنانەت ئێستاکە بڵاو بۆتەوە لە هەموو دنیایە. بۆیە ئەم هەنگاوە جددیە کە نراوە کە ژن چۆن بتوانێت پێگەو ڕۆڵی خۆی هەبێ لە ڕووە سیاسیەکە، لە ڕووە سەربازیەکە، لە ڕووە کۆمەڵایەتیەکە، لە ڕووە ئابوریەکە، لە هەموو ڕۆکان و جومگەکانی ژیانە کە ڕۆڵیان هەبێ، بە حەقەت ڕێبەر ئۆجەلان ئەمەی خستووەتە پراکتیکەوە. چونکە ئێمە وەکو باسم کرد پێشتریش ئەوەی هەبوو کە لە کاتی با بڵێن مارکست و لینین کە ڕۆڵێکی جیاواز دراوە بە ژن، بەڵام لە ڕووە پراکتیکا دوای ئەوە، دوای شۆڕش چی ڕوئەدا بۆ ژن؟ لە با بڵێن لەو شۆڕشانەیە ژن دوای ئەوەی کە شۆڕشەکە کۆتاییدا یاخود سەر ئەکەوێ، ژن ئەگەڕێتەوە ماڵەوە دیسان و جارێکی تر دانیشێ ماڵ و مناڵ بەخێوە. بەڵێن جەهاڤەڕ ڕووناگەم ئەمەی کە بەڕێستان باسیەکەن ئەو حەقیقەتەیە کە ئێمە کاتێک باز لە مێژووی ژن ئەکەین ئەبێ بە دوو بەشەوە، بەشێکی ئەوەی کە پێش 45 ساڵ خەبات و تێکۆشانی پەکەکە و بەشێکیشی ئەوەی کە لە ناو تێکۆشان و خەباتی پەکەکەدا دروست ئەبێت. تا چەند گرنگە ژنانی باشووری کوردستان دەست بەم حەقیقەت بوونی ژنەوە بگرن لە ناو پارتی کرێکارانی کوردستاندا؟ تا چەند گرنگە بیکەنە کارنامەی ژیانی ڕۆژانە و سیاسی و ئابووری و کۆمەڵایەتی و بەشداریکردنیان لە تاوی کایەکانی ژیانە؟ هەڵبەتە تۆ وەکو باست کرد لە هەموو وکایەکانی ژیانە چۆن دابڕێژێت. ژن بوونێکی سەرەکیە لە کۆمەڵگادا، لە ڕووە فکریەکەوە ئێمە چۆن ئەتوانین کامیان لە ئاسێکی جیاوازدایە، کامیان ئاسیان بەرسێ. هیچ کەس هیچ کاتێک ژن و پیاو کەسیان ئاسیان لەوەکەی تر زیاتر نییە. بە پێچەوانەوە ژن و پیاو دوانەی سروشتن بتوێنێت، چونکە ڕێبەرەوەجان زۆر گرنگی بەم بابەتە ئەدا. ژن و پیاو دوانەی سروشتن کە دوانەی سروشت من کەواتە لە هەموو کۆمەڵگا لە هەموو کایەکانی ژیانە لێرەدا ژن ئەتوانێ لەگەڵ پیاوە بەیەکەوە بە هاوسەنگی هەموو جومگەکانی ژیان بەڕێوە برن. بۆیە ئەم با بڵێن ئەم فەلسەفەیە کە هەیە ژنانی باشوور بەڕاستی ئەبێ جارێکی تر بیر بکەنەوە، ئەو چەنەهای چەند ساڵ شۆڕشیان کردووە، بیریان لێ کردوێتەوە، هەوڵی جددیاندا و بۆ سەرخستنی کۆمەڵگای باشووری کوردستان یاخود بۆ ئازادی تێکۆشانیان کردووە. بەڵام ئێستاکە هی ئەوە نییە کە ئێمە دوای ئەو تێکۆشانە و تەواو حکوومەتێکی هەرێمی کوردستان دروست بڕۆین لە ماڵەوە دانیشین. ئەمەوان نییە، بە پێچەوانەوە تێکۆشان بەردەوامە. ئەمەیە کە فکری ڕێبەر ئۆجەران جیاوازیەکەی لەمایە، چونکە شۆڕش بەردەوامی هەیە. دەبەر ئەوەی تۆ بتەوێ نەتەوێ، شۆڕشی کۆمەڵایەتیت هەیە، شۆڕشی ئابووریت هەیە، شۆڕشی سیاسیت هەیە، شۆڕشی پاراستنت هەیە، هەموو جۆرە شۆڕشەکانت هەیە، مادام ژیان بەردەوامە کەواتە شۆڕشەکانش بە بەردەوامی هەر هەیە. بۆیە ئەبێ بەردەوام ژن لە تێکۆشانە بێ بە تایبەتی لە باشووری کوردستانە، چونکە باشووری کوردستان بەداخەوە ئەڵێم کە ئێستاکە ئەو سیستەمە عەقڵێتە دەسەڵاتدارە کە ئێستاکە لە باشووری کوردستانە ساڵە وای کردووە کە ژن بە کاڵایەک خۆی دەربخە. بۆیە ئەبێ ژنان تەواو بیر لەوە بکەنەوە کە ئیتر ئەو بەکاڵابوونە قبول نەکەن، بێنەوە جارێکی تر خۆیان بسەلمێنن کە بوونیان لە ژیانە لە بوارە کۆمەڵایەتیەکە، لە بوارە سیاسیەکە، لە بوارە ئابوریەکە، تەنانەت لە بوارە پاراستنیەکەشە. چونکە ئێمە بتوێنێتەوێ لەژێر هەڕەشەیان هەموو کاتێکا، چونکە کورد بە بەردەوامی لەژێر هەڕەشەیە. بۆیە کەس نازانێت جارێکی تر شنگالێکی تر، ئەمفالێکی تر، کیمیابارانێکی ترمان بەسەرادێ. بۆیە ئەبێ ژن لێرەدا ئامادەکاری خۆشی بۆ ئەوە بکە لە هەموو ڕووەکانە، چونکە شۆڕش بەردەوامی هەیە. دەستەکانت خۆش بێت. زۆر زۆر سوپاس پەرێز ڕووناک مەجید کە لەم ڕۆدا لەگەڵمانە بوویت. هیوادارین کە ژنانی ئازادی خواز پێشنگاتی زیاتر بۆ گەلی کورد کەن و دووبارە 27 مژدار لە ئێوەش پیرۆز. سوپاس. جاري من أقصى أهرار الليل ولا تهم جاري
بله عزیزان و خوشویستان، استاش لگل دنگو نوتو میوزیکی گروپی نیساری چند هنر دا به جتنده هلین فرمو Kurdistan'ım bu kadar.
Thank you.
شر دلیم ولاتی من جانی من آب سر دلیم ولاتی من جانی من آب سر دلیم خباتی پاکا خباتی رزگاری مروفاتیا بسحوتی مجدار جشنی جیانه ولا هموان پیروز بیت بلای عزیزان خوشویسان استاج بانگشتی که دیکل لمیوانکانی ام شومندکین ایش برز ابو بکر مجید اندامی دیوانی سروکاتی کنگرا تفگری آزادی برز ابو بکر بفرمون سلاو تانی سلاو لبه بخیراتی مدونه بی زوس پاس کار لگم آن برز ابو بکر سرتا معنیت که پیروز بایی خودتان لام روز دا آرسته بکنو دواتر برداومی با گفتگو کمان دادی پیششی پیروز بایی ل ربری بزوت نوی آزادی گلی کرد برز ابلا و جنان دکم پیروز بایی ل همو هوالانو اندامانی پارتی کرکارانی کردستان ل همو آزادی خوازانی کردستان و جهان ل همو دیمکراتی خوازانی جهان ل همو کسوکاری شهیدان شهیدانی رگی آزادی و رزگاری نشتیمانی کرد و کردستان دکیم بله دست کان خوش به برز ابو بکر گرنگی ام راجع ام سالی ادب با شوری کردستان چون نبینن در کوتنی پارتی کرکارانی کردستان پاکه نکتنی ابو گلی کرد با همون رویش آزادی خواز با همون رویش دیمکراتی خواز گرنگه و اتا در کوتنی پاکه خوی لخوی دا در کوتنی روزشی نیه با مروایتی بد رجای 5-6000 ساله مروایتی لخبات و تیکوشان داره بلام حتی استا ام خبات و تیکوشانه نگشت و با آمانجی که کومالگا ویستویتی او آمانجش آزادی و داد پروری و دیموکراتیه خلال که لچو داو خلال که ل پیش مشتی ل پارادیگما که بوا یعنی او جهان بینی که رابرایتی او شورشانه ان کردوا خوینویشی قولیان با میجوی مروایتی و با چهر سری چشکن نکردوا بویا همیشه زر لدوی زر قناق لدوی قناق ام رودوانه دوباره با تو کمالگا با امنجی خوی نگشت و جارشی که دسالات دستی گرتو دو بسر کمالگا دو کمالگای سوسندو تو اگر حالا نو باشوری کردستان بمینین و باز دو کن کلی استادا بداخل و داگه کرانی کردستان با پیشنگایتی هیلی خیانت کردستان یعنی قصوت استی که مترسی دار و قناقی که ترس نکو چلو ششمین سالیادی پارتی کرکارانی کردستان پککه لم سالیاده دا پیشنگایتی پککه لدجی هیلی خیانت و داگه کران چون حالا سنکین تکوشانی پککه نکتنیا دجی خیانت دجی همو جوره لادان دجی همو جورا درندهی یک چوسانه و یک لکردستان و لجیهان ده هم کاریگری ها و هم رنگدانوشی ها رنگدانوی لسر کسایتی مروی کرد و مروی نتوکانی که درکوتوا یعنی اما تیروانی نیشی نوی اما انجامشی نوی با مروایتی نتوانم بلم ام درکوتنا توای میجو ده گوره یعنی چون میجو در بعضی ام خونه غبوه به دریجایی هزاران ساله حتی استا لقال به کاما بو بلام در کوتنی پککا جاری چیکا یعنی روبروی میجو بو میجوی راستقینه مروایتی پیشانی مروایتی داو بله اما اید لسروش بردوان بین که لیستاد دبینین که لباشوری کردستان شرکی تایبت به تایبتی لسر دانشتوانی باشوری کردستان بر روا چید و جورگ لعقایی لعراده که باز دو دکریت که لباشوری کردستان خبات و تیکوشانی هر چهار بشی کردستان پیوسته بر روا چید بلام دبینیم که باوی شر تایبت و لیستاد روش دوی روش حول دره هستی نشتی من پروری زیادر لعواز بکره چون اما بتوانین هستی نشتی من پروری و هستی نتوایتی لم سالیاده دا بخینه و برباس و بهنین و بردم همو کسی که لباشوری کردستان و هر چهار بشی کردستانیشه یعنی به معنی و نمعنی و بزوت نوی شورجری نکتنی علا کردستان لهر جیشی دنیا هبو بید لعنی برانبر بشیوازی جورا و جور روبروی بوتوا اما جگه شانازیه که ام شره شری تایبت بگو من شری تایبت که با کمال امراضی جا جا دکرید با کمال پیلانی جا جا دکرید
کاریگری ل چشی دتوانم چشی خور زور زور زیاتره چون چی شری تایبات کاریگری ل سر عقل و اراده و کسایتی مروف دکت کاتی که کسایتی مروف دکوید یعنی او کاتا اما نک کاریگری ل فیشک که زیاتره کاریگری زور زور ل چشی قدر کرایش زیاتره اما جگه شانازیه طبعا پارتی کریکارانی کردستان خودی ربر اپو توانی شی کردنوی شی قول و فراوان لسر ام شرب کاتو راستی که بشانی گلی کردو مروایتی بدات که ام شرب چنه مترسی داره نکتنیا با گلی کرد با همو ازادی خوازیک لسر ام جیانه مترسی خوی هیا بیگو من او بزرد نو سیاسیانه شی که امرو لباشوری کردستان بناوی چار سری و آزادی و دستیان با تکوشان کردو نتیجه شی پوزاتیفیان نگردو ام نتیجه با خوی ورگراو با زمینه یک با اوی که دجمنان و درجه کرام بتوان لسر ام زمینه عراستی شری تایبت بگورنو کاریگری زیادتر لسر مروفی کرد بیا و به تایبتی لباشوری کردوسان اسلام خوناغه دا که لروی فکری لروی معنوی شوا مروفی انسانی کرد لم پارچه چنه بی باور بوا چنه بی هیوا بوا تنانه دوائلی هاتو اگر درفتی جی بچوشی بوا با برقصه لولاد را کرد اما انا همی کاریگری او شرط تایبتی بله اینجا لعصاده ایراده گل با سرخستنی ام شورشی که هست تا چند گرنگا و چون دکرید لناو گلی باشوری کردوسان دا دوباره ام ایراده دروس بکرید ها پکا که موری خوی ل میجوی گلی کرد و میجوی مروویتی دعوا به معنی و نمعنی و اما پیما خوش بی پیما نخوش بی نتیجه ام شورش هر سرکوتن راستا لم قناغه دا و لقناغه گانی پیشوتر شرشی زار دجی ام بزوت نوی کراوه هرچنه نتیجه او شراد دجا نتیجه شیوای نبوه بلا بمعنی و نمعنی کاریگری لسر کومالگا تاشی کومالگا ده بید اگر ام شرا عراسی او کومالگای نکرایه دتوانم بلم بزوترین کهت یعنی چون چی بم پارادیگما نویه بم شکرنو نویه توانی لبچوکترین لورترینش صفتی انسان و لعقل انسان و ربرا پوشیب کهت و لبرامر همو کمو کوری و چشه یک چار سری دامنید اما یکمین جاره لمیجوی مروفایت یا نشار موا خودی کارل مارکس که شورشگرشی جهانی بوا زور حولی دا که مروفایتی لو قیران و نهامتی و چوسانه و رزگار که بلام لبروی که نیتوانی زور روب چیتن او میجو و وردکاری میجو شیب که اتوا نتیجه و عقیبه دو بو که استای بینین ل جهانی امرویا و تایبتی اولاتانی بناوی ولاتی سوشیالیزمی و استا گشتو نتی لدکی دیکتاتوریت لدکی ناون گرایی بلا ام شورشا شورشی تفگیری آزادی کردوسان برابرایتی پککا توانی ویتی او همو کمو کری و لاوازیانه همو درباز بگد او من پیداله دلی سرکوتن مسوگره بله برز ابو بکر لیسا در دولتی داگی کری ترکیه هرشی که چر رکات سر باشوری کردوسان هم لچیاکان و هم لنو شاری جد دبینیم که ولات بارزان و حولاتیانی مدنی شهید و بریندار دبن اما اید لیو بپرسم در روانگی ایو آیا اوی که دولتی داگی کری ترکیه ای کاد تنها شر لدجی پککا و تنها حوله که بول ناوبردنی پککا یا امانجی دولتی داگی کری ترکیه ناوبردن و قرکرنی تاواتی گلی کرده زور به داخواه للاین هندی دام و دزگاه و هندی لاینی سیاسی شوا ام دی آیانه دکریه که دولتی ترکیه تنیا شری پککه دکا بلا میجوی ترکیه بخوی اوی سلمان دو یعنی بطایبتی لدوی دام زندنی کماری ترکیه و لسال 1923 و دولتی ترکیه شری لنا بردنی کرده کت او تابینی من لشورشی شیخ سعید و سید رضا و اگری داخا یعنی خودی کمال اتا ترک چی تابلویشی پشانی جهانه چی پیلانجاریشی لسر گلی کرد کرد چی قتل و عامیشی لسر گلی کرد کرد یعنی او من پیداله یعنی شری دولتی ترکیه شری پککه نیتا نیار شد بلان پککه را برایتی بزود نوی که دجی او داجی کاری دجی او فاشست دجی او رژیم دکتاتور و شوویانی دکت بویا استا پککه بویتا احمد من لو باوردم اگر
پککن نمینه یعنی اگر کار بگات او پککن نمینه د توانم بلم له ماوش او روزه که یک انسانی کول نه امید بله جا اگر گلی باشوری کردستان پیبم راستی نه واکارستان بسی دکن و همیشش اماجی پیدا درید دهاتوی باشوری کردستان برو کوی چت د توانم بلم او مترسیه چون چی دوجمن همیشه کار لسر ناوشیاری تاچ کوملګه دکات څنګه کوملګه او شیر بیت پلانکانی دوجمنیش او نه پوچل د بیتو استش که او یشه فراوانی کله سر خلشی مدنی خلشی بیچکه له سر له باشور له رجا او له همو پارسکانی کوردستان ژوند به تایبتی لم سن قناغی دوای ده له باشور کوردستان دولتی ترکیه هر د سی به هر شی بر فراوانی سربازی تروریستی کردو برابر به خلشی مدنی او خلشی سویل اما خو له خو نشانی لوازونی دولت بلان یم د به همیشه او رچاو کین ک کاتی دوجمن پنا بو جورا میکانیزمانه دبا اما نشانه قوت دی نشانه لوازیه بو اگر خلق وشار بیتو خلق درک بو راستی بکات اما پوچل کردو او پیلانه ک نیوی پیلانه ک سر خلشی نه وشار جبهه برز ابو بکر مجید اندامی دیوانی سروکاتی کنگریت افگری ازادی زور سپاس دم رودا کله گلمانه بوید و بسحوتی مجدار دوباره لیو پیروز بیت زور سپاس بویوش پیروزبای له مونږ لیکو تاسو سره ښه خوش به بلای عزیزان خوشحالسان بر دوام بین له برنامه کمن یوش له ګل معنا به منو استاش پیشوازی لیک کی دیکا له گروپ کان دکې لم شو د میوانداری برزان سید مرداد هر او هر یک له برزان برز وریا او برز مشید دکې منو له ګل مان با کوملک برهمی هنری برنامه کمن تای بترکن استاش به میوانه برزکان من بفرمونه ایرا زور بخیراتن پکاکا ته تفګری ازادي و همو ګلی کورد پیروزبای الیم و هیوادارم او روجه به بیت په بناغه یک بو ازادي او سربستی او روزګاری ولاته کوم زاس پاستان هر پښه منیش بناوی خوم 27 مجدر پیروز دکم بو همو خلکی ازادي خوازنه تنیا کورد پیروزی همو مان به هیوای آزاد بونی فیزیکی ری برا کن زور روز پر سکن فرمون که که بگیم منیش به هیوای سرکفتنی پککه و آزاد بونی ری برا کن او برنامه اجرا کن پیش را شکن به همو گلی کرد و همو حوالانی پککه باشد دوباره به خیراتن تان دکن بلای بینرانی عزیز و خوشویست استاش اتان سپیرینا گورانی و موزیک Alışın hulatın tüne bekesi Tütün dül kveş ve tüccar peş bir nalim Geç uğur tine laj bu teşer dikim Vela temin cani bin ak sevra dilim Vela temin cani bin ak sevra dilim Thank you.
Thank you.
نام خویم چنین تو پامیر نر زمین تو مدانم که مجین تو تا گر بجی کوبانی هرچند ظلم نه ساوه هروان باورت باوه تو ساینه سپاوه تا گر بجی کوبانی دل کارولت بلاوه خاکت نیده بخواه نمر تو دو جار پا بگر تو هم آزادی بچر تو تا گر بجی کوبانی دونین اردی کردستان بیرن زمین ار آسمان بر خودان کر تا جیان تا گر بجی کوبانی ایران نیش بی زوره مل نوره جیری جوره آلا کردستان بیوره تا گر بجی پکک شورشکا لپناو کساتی کوردا پارتی کرکارانی کوردستان پکک پارتی رزگاری گلی کوردا بله عزیزان استاج بانگ شیک یک لمیوانه برزکان دی کمان دکین ک امشو لیرا لگلمان میوانه ایج برس محمد بکر نو سرو چاودر فرمو فرمو سلاو لبه بخیر به شود باش خوش بی شو باش زور سپاس دکین زور پی خوش حال این کم امشو لگل مانایت برز محمد بکر اما اوید سرطاله و دست پی بگین که پیامی پیروز باییتان بو بینران بو گوازین و دواتر بردائین با گفتگو کمانا دیم ملای زور سپاس لاو رزن هیا چلو پیان سال تی پری بسر دامزراندنی پارتیا کارکرین کردستان پککا پیدنیت نیو چلو ششمین سال یادی تیکوشانی ئازادی و ڕزگاری گەلی کوردەوە هەر بۆیە بە گرنگی دەبینم سەرەتا ئافرێنەری پەکەکە ئەو کەسێک کە ڕەنجێکی بێشوماری فکری و ئایدۆلۆجی و فەلسەفی و بیردۆزی داوە لە پێناو دامەزراندنی ئەم پارتە شۆڕشگێڕیەدا کە ئەویش ڕێبەر ئاپۆیە هەر لێرەوە سڵاو و ڕێز و خۆشەویستی و حورمەت بشێنم بۆ ڕێبەر ئۆجەلان هاوکات پەکەکە بەرهەمی ڕەنج و فیداکاری شەهیدانە خوێنی شەهیدانە بۆیە بە گرنگی دەبینم سەری ڕێز و نەوازش بۆ شەهیدانی پەکەکە و هەموو شەهیدانی ئازادی و ڕزگاری و دیموکراسی گەلی کوردا بنەوێنم پەکەکە بەرهەمی خەڵکانی ئازادی خوازە تێکۆشەرانی ئازادی خواز و دیموکرات خوازە کە ئێستا لە سەنگەرەکانی تێکۆشاندا لە هەرێمەکانی پاراستنی میدیا بەرخودانی سەدە بەرخودانێکی مێژوویی دەکەن لە گەریلاکانی سەری چیا لە شەربانانی ئازادی لە تەواوی تێکۆشەرانی
ئازادی خواز و ڕزگاری خواز و تەنانەت مرۆڤایەتیش ئەم یادە پیرۆز دەکەم. هەر بژیت بەڕێز محەممەد پەکەکە وەک حزبێکی سیاسی لە ڕووی تیۆیۆ دەکرێت چۆن پێناسە بکرێت؟ بەڵێ، بەڕاستی پەکەکە پارتێکە لە پێناو ئازادی گەلی کورد و ئازادی گەلانی ناوچەکە و تەنانەت مرۆڤایەتیشدا ئافرێنراوە و خۆڵخوێنراوە و دەستی بە خەبات و تێکۆشان کردووە. سەرەتا گەلێک هەبوو گەلی کورد کە گەلێکی لە هەبوون زەوت کرابوو، فاشیزمی تورکیا هەر لە گەڵ دامەزراندنی کۆماری تورکیادا سیاسەتی نکولی و قڕکردنی لەسەر گەلی کورد پەیڕۆ کرد، بە هەموو شێوەیەک لە ڕووی کەلتوری، لە ڕووی زهنی، لە ڕووی ناسنامە، لە ڕووی زمان، لە ڕووی ڕەنگ، لە هەموو ڕوویەکەوە نکولی لەسەر گەلی کورد پەیڕۆ کراوە. مافەکانی، مافە سەرەتایەکانی ناسنامەی زەوت کراوە. بۆیە دەتوانین بڵین وەک دەستپێک پەکەکە ئەو پارتەیە کە ئەم گەلەی کە هەبوونی زەوت کرابوو لە چوارچێوەی تێکۆشانێک کە بەداستانی ژیانەوەی کوردی ئازاد بەناو دەکرێت خەبات و تێکۆشانی خۆی دەستی پێکردووە. بۆیە مرۆ دەتوانێت بڵێ لە قۆناخی گروپی ئایدۆلۆژیدا پەکەکە تێکۆشانە فکریەکەی بە ئاقاری ئەوە بووە چۆن ئەم گەلە کە لە لێواری مەرگدا بوو، لە لێواری سڕینەوە و توانەوەدا بوو، چۆن جارێکی تر بەرگ و ڕۆحی کوردایەتی و بەرگی ئازادی و بەرگی ناسنامە و کەلتور و ئەمانە بکات بەبەریا. بۆیە هەر لە سەرەتاوە مرۆڤ دەتوانێت بڵێ ئایدۆلۆژیا و فکری پەکەکە ئایدۆلۆژیای ژیانەوەی گەلی کوردە، ئایدۆلۆژیای بەبەرکردنی، بە باڵاکردنی گەلی کوردە لە ڕووی کوردایەتی، لە ڕووی نەتەوایەتی، لە ڕووی ناسنامەی مێژووی، لە ڕووی کولتوری، تەنانەت لە ڕووی ئەخلاقیەوە. بۆ چونکە دوژمن بە درێژایی مێژوو لە میانی ئەو سیاسەتە نکولی و قڕکاریە کە پەیڕەوی کردبوو کوردی داماڵی بوو لە ناسنامەی خۆی، لە بوونی خۆی، لە کلتوری خۆی، لە زهنیەتی کوردبوونی خۆی. هەموو ئەمانە وای کردبوو کە پەکەکە بارێکی گرانی لەسەرشان بێ و ئەو بارە گرانەش هەر لەسەرەتاوە کۆمەڵێک گەنج بە ڕێبەرایەتی ڕێبەر ئاپۆ شانیاندایە پاڵی لە میانی خەباتی فکری و ئایدۆلۆژیەوە توانیان ڕێخستنێکی تۆکمە، هێزێکی تۆکمە کۆبکەنەوە. دواتریش قەڵەمبازی گەورە بە هاویژن پارتی کرێکارانی کوردستان پەکەکەی لێ دامەزرا. بەڵێ، بەڕز محەممەد، دەمەوێت لەسەر ئەوە بپرسم کە بگومان وەک دەزانین کە ڕێبەراپۆ کاریگەریکی ڕاستەوخۆی بەسەر سیاسەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست و تەنانەت توانم بڵێم جیهانیشەوە هەیە. لە ئێستادا پارتی کرێکارانی کوردستان پەکەکە نوێنەرایەتیکی ڕاستەقینەی ئەم پارادیگمایی ڕێبەراپۆ دەکات. لە ئێستادا سیاسەتی پەکەکە لە پێناو ڕزگاری مرۆڤایەتیە چۆن هەڵەسەنگێنن؟ بەڵێ، کاتێک سەیری مێژووی کورد بکەین، مێژووی کورد پڕێتی لە پیلانجیڕی بە درێژایی هەزاران ساڵە کورد سیاسەتی پیلانجیڕی و زەوتکردنی مافەکانی لەسەر پەیڕۆ کراوە. بۆیە هەر لە سەرەتاوە پەکەکە هەوڵی داوە ئەم پیلانگێڕیانە تێکپشکێنێ. هەتا ئێستاش پیلانگێڕی بە هەتا ڕێبەراپۆ خۆشی لە میانی پیلانگێڕیەکی نێودەوڵەتیەوە دەستگیر کرا. بۆیە مرۆڤ دەتوانێت بڵێ پەکەکە پارتی تێکشکاندنی سەرجەم ئەو پیلانگێڕیانەیە کە بە درێژایی مێژوو هاتوون. ئیتر لە سەردەمی قۆناغی دەرە بەگایەتیەوە دەڵێ هەتا دەگاتە قۆناغی سەرمایەداری و دەگاتە قۆناغی مۆدێرنیتەی سەرمایەداری کە لە لووتکەدا پیلانجیێڕی لە بەرامبەر گەلی کورد پەیڕۆ کردووە. بۆیە لە میانی تێکشکاندنی ئەم پیلانجیێڕیانە پەکەکە توانیوێتی زهنیەتی شۆڤێنیزم تێکپشکێنێ، زهنیەتی فاشیزم تێکپشکێنێ، زهنیەتی میلیگەرای سەرەتایی تێکپشکێنێ، ئەو ئایدۆلۆژیا جادوەی کە خۆی بە لیبرالیزم بەناو دەکا کە خۆی لە سەرمایەداری و مۆدێرنیتەی سەرمایەداریدا دەبینێت تێک بشکێنێ. لە شوێن ئەوە ڕێبەر ئاپۆ چ سیاسەتێک، چ مۆدیلێک، چ بەرهەمێکی هێنایە ئاراوە؟ بێگومان زهنیەتێکی نوێی کرد بە باڵای گەلی کوردا، بە ڕۆحی گەلی کوردا، بە مێشکی گەلی کوردا، کەویش زهنیەتی چییە؟ زهنیەتێکی مرۆڤ دۆستییە، زهنیەتێکی ژیان دۆستییە، ئەخلاق دۆستییە، ویژدان دۆستییە،
ذهنيتي ك مروف كاتم مروفي كي جردوني هربويا لمياني باراديغماي ريبر ابوا هم او ذهنيتي بيشو او عقليتي بيشو او موديلاني بيشو تيشكا لشويني اوا تشي هنايا اراوا ذهنيتي شارستاني ديموكراسي ذهنيتي نتوي ديموكرات ذهنيتي كونفدراليزمي ديموكراتي بويا ام ذهنيته ام باراديغماي كريبر ابو هنايتي اراوا بوت سرمشق و پیشنگی تیکوشانی آزادی گلی کرد و گلانی ناوچکو تناند مروایتیش بویا دبینین لمیانی ام ذهنیتا و لمیانی ام پارادیگمایا و لمیانی ام ایدولوژیا و فلسفیا و امرو سنگی محکی آراست کردنی روداوکان لدستی پک کدایا اما یکا دجمنان داگیر کران هیزا پیلانگی رکانی والی کردوا که لنیو شکسته کی برداوم دارن. آقا تا بدر جایی 20 سال، 24 سالا پیلانگیرینه و دولتی ربرآپود دزگیر کرده و به هموش نویست که پکک مارجینال کم بالام دبینی. ام فلسفه هشتا پیگی خوی هیا، جیگی خوی هیا و سردکه و نک بوتا سر مشق با گلی کرد. بلکه سر بوتا سر مشق با گلانی تری ناوچکو تناند امرو دبینین لا او پر دنیا ولا دبین پیشگیری هيا پالپشتی هيا و پیداوستی کی مروایتی بم پارادایگما و بم فلسفه هيا هموی باوشی پیاکا بل جابر از محمد دبینین کا فکر و فلسفه ربر اپو و او شوازی کا پکا کا کاری لسر دکا دوباره پیناسی کنی بوجیانو طوابی چمکا کان دکات ل حلقلاوی نو سینکانی برستان و چون هلسن گاندن بو چمکی اخلاق دکن لنا پکا کدا بله گرینگا یعنی پککا من لناو پرتوککش دا اماجم بو کردو کم حرکتی کی یا خود بزوتنوی کی اخلاقیه سرتاو بنماکانی یکمین پی حل گرتنی ریبر اپو پیش اوی لروی فکری و ایدولوژی و هول بدات اندامیک کسانیک بانگیشتی نیو ام حرکت بکا ام بزوتنوی بکا اخلاقی به بنما گرتو بو رن ما ی اخلاق یکانی اموجاری اخلاق یکانی جول اخلاق یکانی پیوندی اخلاق یکانی او ذهنیتی کربر اپو به بنما گرتو لگل هوالانی د سپیک دا دبینین معاملات کی اخلاقی بو یعنی سرجم او هوالانی کلا د سپیک دا شان ادن شانی ربر اپو لنیو ربازکی دا جگ دگرن هموشان زور بی کات آماده ام بوق کرده هندی اوی که با اخلاقی ریبر آپو با بلند سرسامون سرنزراکیش بوا با وقت قناغی سرتا با فکر و ایدولوژی که اون دست سرسام نبود ل اخلاقی ریبر آپو دا حتی حقی قرار دلی من ریبر آپو با تنیابو کسی لگال دا نبود ولی من پیشتر ل بزوت نوایی که چپ داشتم دکر که بدیان هزار اندامی ها بود. بالام اوی که وایلی کردم باوری بر ریبر آپو بیانم با سرگ آپو بیانم اخلاق کی بود هست مکر. اما اخلاق ولان درو بی بو ادا خوازیه که من همه بو او آمانجانی که من همه. هفالانی تر هموی بابلین سرنج لمیجوی پکا که بدی هر هموی لرگی اخلاق و اخلاق ملی بر آپو او هل سکوت و رفتار اخلاقی وجدانی که اینوینه هر همیان دست خنن و دستی ریبر آپو او حرکتش هر با اخلاق که خوی هاتوا حتی استاش هاتوا استاد بینین لروش آوای کردستان اوی که به درجه یکم گلانی جگل کرد پیک هاتکانی تری سرسام کرده دبینین اخلاقی حوالانه دبینین حتی استاد زور بکس هی لوانه پرتوکی کی ربر اپو شینه خوین بیات پرتوکی کی پکا کشینه خوین بیات بالام همیشه اماجه بچی دکن با اخلاقی حوالان دکن اخلاقی کادری ملیتانان دکن چون معامله دکن چون هسکوت کیانه چون نزیک دبنوا لهمو روکانوا دبین اما بوت سنگی محکی سرکوتنی او حرکتا بو دوباره دکمو بزوتنوی پکا ک پیژوی بزوتنوی کی فکری ایدولوژی فلسفی به بزوت نوایی که اخلاقیه امروش لسر دستی سیستمی دولتگرا و دسلطدار اخلاق مایه پوش بوا او امرو بانگشی سلنوی ورچرخانو نسینوی اخلاقی هاو چرخ دکا او امرو بانگشی زندو کردنوی اخلاق دکات پکا که بوی هر کس ببنمای دگری باوری امید و مورالی لی ور دگری و دبوت مایی اوی کباب لیم
نگلی کرد بلکو گلانی تریش لا چارچوی خوی در کوب بله جاجه که خویتی حوالم شادیار که بپرسین ام چمکی اخلاق های خود ام بنمای اخلاق چون لناو گلی باشوری کردوسان دا توانه چار سرکاری ام دوخی باشوری کردوسان به و چون دا توانین ام لناو تاکو لناو سرجم جمگکانی باشوری کردوسان دا جاگه پی بگرین بله لباشوری کردوسان دا بدا خواه حکمی او سیاستی که لمیجینه لسرگلی باشوری کردستان پیرو کراوه براستی هنده گمه با اقلیت و ذهنیت و پیوانکانی مروف بون کراوه لباشوری کردستانه تراده یکی زور ایتر هیچ شتیگ لشوینی خوی نماوه نه ذهن لشوینی خوی ماوه نه لکلتور لشوینی خوی ماوه نه اخلاق نه وجدان نه پیوانه کوملایت یکان پیوانه مروف بون پیوانه آجل دوستی جیان دوستی او پیوانانی که پیوانی آزاد بون، پیوانی دیموکراسی بون، همون شواندنی که زور گوره هست. بعد اخوال ماوی 32 سالی رابردو دا صلاتی کردی، هندی اوی که ایشی لسر هندی تر خراب تر کردنی، ام بها مروی و بها گر دنیا نکردوها، ایشی لسر او نکردوها تاکی کرد با آقار کی اخلاقی، وجدانی، دیموکراتی، آزادی، مرو دوستی، جیان دوستی، امانه داره. بویا براستی لهر کس زیاتر، لهمو پارچکانی تر زیاتر، لهر کاملگاهی تر زیاتر، امرو باشوری کردستان پیوستی به ام بزوت نوای اخلاقیه هیا لیتی بگا و باوشی پیاب که با چون که اوی که بتوانی او پیوانه بدفرو نارسنانی که امرو بداخوا کراوه با عقل و مشک و ذهن و بالای چینو تیجکانی کاملگاه کردی ها لباشوری کردستان لره هم داگیر کران و هم او هیزانی که خویان با سرور و سرداری ام خلقه دا بینن لباشوری کردستان دا براستی دا بیه تیه پرن ره او شرطای بتا تیه بگن که امرو اخلاقی مای پوش کردوا امرو پکا که دا توانه ولام داره و بیه سرجم پرتوکا کانی ره بر آپو آموشگاری کانی ره بر آپو ازمون پراکتیکی کانی ره بر آپو او پارتی که امرو و تاک رو تو تاک بزوت نوا بد رجایی میجو هنده جن لنوی دا جی خوی گرتو و تنانت رولی پیشنگایش تیش دبینن اما گزارش لا او پیرو اخلاقی و ازمون اخلاقی و فلسفه اخلاقی دکات کپکا که امرو حل گریتی اگر اخلاق نبوایا هنده جن لکوملگایی کی باو رنگی روشلاتی ناوین دا لنو او حرکتایا جگه خویا ندگرد و نکرد جگه خویا ندگرد ندبونه او پیشنگی که امرو براستی گلان و مروویتیشی سرسان کرد راستا بگمان بشکل بینرانی اما اکرید و نزن که براز محمد بدرلوی که کتبی که در باری دیدی ربراپو با اخلاق نوسی و هاوکال لنزیکی شو ربراپو بینی و اما اوید لم سال عدده کمک پاسی وش من باب که او ازمونه لعیه و چون بوا کمک بو امش باز بکید و او ازمونش من لگل احل بسنگینید بله من براستی شانسی اوم ها بوا سالانی راوردو دا سالی نو شش کتایی نو شش بله با دیداری ربر اپو شاد بوم با ماوی نزیکی نو مانک لسر دستی او پرورده کراوم براستی مرو وجدان عذابی دا کشه لچی دا لوی که همیشه هستکم قرزارباری او رنجی که لمنیا داوا خون با قرزاربار دا بینم براستی لوانه لبرنامه کی باو رنگ دا مرو بتوانه لسر او نو مانگا معمالی ریبر آپو شوازی جیانی ریبر آپو او سیستما فراوانی که ریبر آپو لجیانی خوی دا لپیوندی خوی دا پیروی دا کرد لحوالتی دا لخوشویستی با مروف لگرنگیدانی با پرورده لجدیت و دیسپلینی ریبر آپو لچونتی بر ریو بردنی ام حرکت گوره لسلوبی معمال کردنی لقازانش کردنی مروف لهمو پیروی که جیانی دا براستی لیره دا لانه در فتم نبه بس هنده علم که معنوی من لای ریبر آپو گوری او برزی نشاندم پارادیگمای او هزمم کرد لدیالکتیکی ریبر آپو تیگیشتم زانیم فلسفه ام ریبره چیه تیگیشتم که براستی شایانی اوی وگ ریبر یک سیری بکیش ریبری کی فکری، ریبری کی ایدولوژی، ریبری که مروایتی پیوستی پیتی نگلی کرد
همو جولايكي او همو سرنجيكي او همو پيوانديكي او پروردبو دتوانم بلم سرتاپاش جياني ربرافو بله جياني كي مروفيكي اساي نبو هندي اويكا بشويك دجيا كامانجي گوري هبو مراقي گوري هبو و خوان سیستمی که هنده گردونی بود که براستی بیرگلی کرشان از این که ربری که باور رنگه هی و فیلسوفی که بیرمندی که باور رنگه هی و سرکرده که هی که بیگمانم فکر و ایدولوژی او در انجام آزادی با گلی کردو با گلانی نوچکو با مروفایتیش دهینه گردون پیویستی بر ربر اپو هی او بلایی بسر گردون دهاتو تاکر رگی چاره سری بود در باز بون لو بلایا فکر و ایدئولوژی و مانیفستوکان ربرا برز محمد زور سپاس با برستان امید که نو ازمونه شیرینه که ایو بینیو تانا جا هر کسی که دی که لرگی بینینی خوی یا خود برکوتی به نوسینکانی ربرا پا به بتوانه که اما بتوانین که لسر توابی زمان جوازکانی دنیا امانا بنوسینه و تابگاتا هر خوشبنه که ام دنیا کم رف او دالی آزادیه Medalisin hular din tüne bekesin Tütün dül kveş ve tücar peş bir nalim Geç uğur tine laj bu teşerdik Velatimin canimin ah sevradim Velatimin canimin ah sevradim لناو دیواری زندانکان و تاسلوت کی چیاکان آلای سوری پککا دا شکیتاوا. همش در خریه وی دوی 45 سال خباتو تیکوشان و برخودان برزگاری مروفایتی بردوام و نوستد. بله عزیزان خوشیستان. لیرا مال آوائی تن لیکنو لگل کتا بر همی ماموسا جسمی سزا بجتان دهیالی. بجی کرد بجی کردستان بجی گری لاو چیاکان. بجی کرد بجی کردستان بجی گری لاو چیاکان. گری لا بیرو باور بیرو باور بی سرمایا همو یک دن شارش دکن شارشی کردن آوایا او قندیله بیشه شیر اعلام که هوا لگه یدایا همو به یک رنگ داریم بجی کرد بجی کردستان بجی گری لاو چیاکان سنگر چو ماکن به جانو دل خبات کرد بو کردستانی چی نزن هچ و تاش دزگار کرد که
شكر وبيل ومن عالخوض أقول براني خابك همو بيك وادا وين دجي كرد دجي كردستان دجي قليلة وشياكا شانی گری لپنو سی دستینو سلام دو دوان ایدانا براون با جنبازی کم مدرم راوت من رسگر بونا با هچوار پرچه کردستان همو پیک و دوین دجی کرد دجی کردستان دجی گریل لرو چیرکم ولا تهم جاني من أغسر رادلين